بەناوی خوای گەورە و بەخشندە و میرەبان ئەزیزان خۆشەویستان خۆگرم لەوانەیەکی تازەی فێرکاری Adobe Photoshop لە خزمەتی ئێوەی زێد ئازیزدام لە وانەی ڕابردوودا تۆزێک باسی تێکستمان کرد و وەروا باسی ئۆشمان کرد کە تێکست یەکێکە لە پێکهێنەرە سەرەکیەکانی هەر کارێکی دیزاین زۆر okay ئێستاش با زیاتر لە ناو تێکستدا ڕوو بچین خۆشەویستان کاتێک کە ئێمە دەچینە window لەوێن دەرێ پانێڵێکمان هەیە بە ناوی چێ بە ناوی character character مان هەیە character یعنی ڕەنگە بە معنای چ بێت بە معنای حرف بێت زۆر okay character دادەگری دیسان دەنگ و باس و خواسێکی تازەمان دێتە پێش لەسەر تێکس کە لێرەدا ئێمە دەتوانین شادی بین با جارێ ئێمە بچین تێکستێ بنووسین بە ئینگلیزی دەنووسین بۆ ئەوەی بۆ ئەوەی زیاتر و کاریگەریەکان وەکو خۆی ببینین با بیکەینە با بنووسین با ناوی کەناڵی خۆمان بنووسین بیرۆکە ها شتێکی لەو بابەتە dot com زۆر okay for for چێ جا ئێستا بە ئینگلیزیەکەی نازانم بنووسم تو تۆ چێ دەزانی ڕاستم نووسی یان خوارم نووسی tutorial لەوانی ئەوانە نووسرتن spell ەکەی ڕاست بیان خوار بیت کێشە نییە ئێمە دەمانەوێت زیاتر لە نێو باسەکەی خۆماندا ڕووبچین جا ئازیزان خۆشەویستان یەکەم شت کە ئێمە ڕووبەڕووی دەبینەوە ئەلێرەدا دەتوانین ئا ئەم box ەی ئێرە بکەینەوە بۆ هەڵبژاردنی تێکستە بۆ هەڵبژاردنی تێکستە کاتێک کەوا تۆ لە ناو خودی تێکستەکەدای لە ناو خودی تێکستەکەدای دەبێت تەحدیدی بکەی ئەگەر بتەوێ تێکستەکە گۆڕانکاری بەسەردا بێنی لە ڕووی جۆریەتی تێکستەکانەوە لە ڕووی جۆریەتی تێکستەکانەوە وەکو دەبین ئەوە کۆمەڵک کۆمەڵک تێکستە کە لێرە ئامادە کرایە ئەگەر کات هەبوو دەچینە سەرەوەی چۆن چۆنیش ئێمە بتوانین تێکست بۆ بەشی تێکست فۆنتی فۆنت ئامادە بکەین قەزدم ئێرە فۆنتە دەما کە تێکست تێکستم گرتوتەوە زۆر okay کێشە نییە کاتێک کەوا تۆ دێیتە ئێرە لێرە تۆزێک وردەکاری هەیە کەوا زانینی بۆ دیزاینەران خراپ نییە نمونە لێرە فلتەرمان هەیە لێرە لە بەشی فلتەر دەبینی تێکستەکانی پۆڵێن کردیەوە نییە ئێستا برێن serif ەکان serif ەکان ئێستا لێ بدەین بەس ئەو جۆرانی کەوا serif ە برێن پیشان دەداتن نازانم پۆڵێنکاریەکە لەسەر چ ئەساسە چییە نووسرا slab serif کە لێ دەدەی یەک دانەمان هەیە لەو جۆ لەو جۆرە لەم جۆرەشمان sans serif ینی کۆمەڵک تری کۆمەڵێک تری تێکست و مێکست هەیە لێرە بوونیان هەیە زۆر okay کاتێکەوە بە ئەمە بێنەوە سەر all classic کاتینە هاتینەوە سەر all classic دەبینین هەر فۆنتێک کەوا تۆ لێرە هەتا دەتوانی هەڵیبژێری نمونە با دانەیەک لەو ئەڕی Arial ەی هەڵبژێرن کاتێکەوە تۆ Arial ەکە هەر دەبژێری Arial ەکە هەر دەبژێری لێرە لە Arial یش چەند جۆر mode و تایپی هەیە زۆر جاران بە بیکەنێ تێکستەکە ئەوان بەخۆی یەک جۆر بوو دەبینین کۆمەڵک هەڵبژاردەی تکە هەیە لێرە جاروەیە پیشان دەداتن نمونە bold بیتن هەر هەمان تێکست bold بیتن یان regular بیت و بە شێوازێکی ئاساییتر بی جاروەیە option ی زیاتریش هێشتان بوونی هەیە لێرە تەمەشا دەکەی ئەوە ئەوشیان یەک جۆرە هەروە دەتوانین لێرەش خودی تێکستەکە بکەینەوە خودی تێکستەکە بکەینەوە لە هەمان شوێن لە ژێرە خۆی چەندین جۆری تری هەیە بزەبت ئەوەی کەوا لێرە لە بەشی mode ەکان عەرزی دەکات لێرەش عەرزی دەکاتن bold مان هەیە bold italic مان هەیە یعنی لە خودی تێکستەکەش کۆمەڵێک گۆڕانکاری تکە ئەتوو دەتوانی سوودی لێ ببینی قانجازی لێ زۆر okay زۆر جاران ئێمە تووشی حاڵەتێک بووینە بەردەوام دەبێت بگەڕین بەسەر تێکستی دڵخوازی خۆماندا هەموو جارێ بگەڕێینە لای خوارەوە تێکستەکەی خۆمان پەیدا بکەینەوە بە شکلێک لە شکلەکان ئێستا ئەوانەی من ئەلێروکانە تا دەگاتە خواری هەمویان تێکستی چنە کوردی نەبن تێکستی ئینگلیزیم کەمە جا کاتێکەوە تۆ کاری دیزاین دەکەی وا باشە جۆرەها جۆر لە تێکستت هەبێتن تاوەکو بتوانی کارەکەی خۆت بە perfect ی بە شێوازێکی جوان و گونجاو بە گوێرەی دیزاینەکە دابڕێژی تێکستیش هەروەکو پێشترش لەوانەیە باسمان کردبیتن کاتێکەوە تۆ تێکستێک دادەنێی دەبێ هەڵگری پەیامی دیزاینەکەت بێتن نمونە کارێکی مناڵانەیە تێکستێکی مناڵانە دادەنێ کارێکی جدیە تێکستێکی مەیلە و جدی دیاریکراو دادەنێ یان کارێکە بۆ ئافرەتان ڕەنگی تێکستەکەی دەبێ هاوشێوە بێتن لەگەڵ ڕەنگی ئەوەی کەوا بۆ کاروباری ئافرەتان بەکاردێتن بەم جۆرە یانی دەبێت گونجاندنێکی تەواو هەبێتن ناکرێت تێکستێکی زۆر جدی و ڕەقیق دابنێی تێکستێکی ڕۆژنامەیی دابنێی بۆ کارێکی کۆمیدی زۆر چاکە زۆر جاران لە فیلمەکان لە کاتی نووسینی title ەکان دەبینی ئەگەر فیلمێک کۆمیدیە تێکستەکانیش شکل و شێوازێکی کۆمیدیان هەیە جا ئەزیزان خۆشەویستان زۆر میمە کاتێکەوە تۆ تێکستێکت هەیە هەموو جارێ بنێ ئێستا ئێمە لێرە تێکستی ڕووداومان هەیە. ئەم ئەستێرەی دابگرین ئەم ئەستێرەیەت داگر کەواتە ئەوە بووە ئەستێ برێن بووە تێکستی دڵخوازی تۆ پێویست ناکە هەموو جارێ بێین بگەڕێین ها تا دەیبینینەوە یان لێرە بینووسی هەموو کاتت لێ دەگەڕێتەوە یانی کاتت لێ دەکوژیتن بۆیە تۆ دەتوانی تێکستە دڵخوازەکانی خۆت کە ئەوەی زۆربەی جار کاری لەسەر دەکەی بە جۆرێک لە جۆرەکان چی لێ بکەی بیکەیتە دڵخواز و وەروا ئەستێرەیەکی بۆ دابنێ جا کاتێک کەوا تۆ ئەستێرەت بۆ تێکستەکان دانا دێی لە بەشی ئەستێرە تەمەشا دەکەی هەر تێکستێکەوە ئەستێرەت دابێتن لێرە بە شێوازێکی پۆڵێنکاری دایناوە زۆر بە سانایی دەتوانی بچیتەوە سەر تێکستی دڵخوازی خۆت نەک هەموو جارێ بێی لێرە گەڕان و سوڕانی بۆ ئەنجام بدەی بە جۆرێک لە جۆرەکان جا ئەزیزان با ئێمە بێینەوە سەر ئەمە لا ببەین سەر تێکستەکەی خۆمان بڵێن تێکستێک هەڵبژێرین بزانین کامە تێکست چونکە من هیچ تێکستێکی دڵخوازم دان لە بۆ ئینگلیزیەکان زۆر چاکە با بڕۆین بزانین چمان بەدڵ دەبیتن چمان بەدڵ نابیتن ئەوانەم بەدڵ نییە ئەلێرەش sample هەیە دەتوانین سەیری بکەی وەکو sample نیشان بدە جا چاکە ئازیزان خۆشەویستان ئەلێرە تۆ دەتوانی هەر لە بەشی character چی بکەی برێن تێکستەکە خۆت گەورە و بچوک بکەی بە جۆرێک لە جۆرەکان هەروە لێرەش بە هەمان شێوە دەتوانی وەروە لە بەشی properties یش هەر هەمان حاڵەتمان هەیە دەتوانین تێکستەکەی خۆت گەورە بکەی یان بچوک بکەی کاتێک کەوا تۆ دوو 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 ڕستە تێ لە تێکستدا دەتوانین بینیان زیاد و کەم بکەی ها بینیان چ لێ بکەی زیاد کەم بکەی بیان هێنیە خوارەوە وەروە بیان بیتە سەرەوە. ئازیزان بەم شێوەیە کە ئێمە باسمان کرد panel ی character تابڵی گرینگ و وەروە تابڵی شتی جیاوازی پێ ئەنجام دەرێتن بە شکلێک لە جۆرەکان جا تۆ ئەگەر بتەوێ نمونە نێوانی دوو دوو حەڕف لەیەکتری بترازێنی زیاتر لەیەکتری دوور بکەیەوە هەندێک حاڵەت وایە بە گوێرەی دیزاین تووشی کۆمەڵێک حاڵەت دەبیتن مێشکت دەکوڵێ بۆ ئەوەی کە ئایا ئەمە چۆن ئەنجام دەدرێت نمونە گەر بمانەوێ ئەو بیە تۆزێک دوور خەینەوە لەوەی کەوا ئێستا هەیە تۆ دەتوانی بڵێن ئەلێرە لە ڕێگەی ئەمەیان ئەلێرە برێن چ بکەی ئەمە زیاد بکەی دەبینی لە نێوان دوو وشەدایە عفوان لە نێوان دوو حەرفدا لە نێوان دوو پیتدا تۆ دەتوانی چ بکەی تۆ دەتوانی بڵێن لێکتریان بترازێنی وەروە زیاتر و زیاتر بینیان بدەیتێ بە بە بەو جۆرەی کەوا هەیە وەروە دەشتوانین بڵێن بیکەینەوە چێ بیکەینەوە سفر وەکو ئاسایی خۆی لێ بکەینەوە جا ئەمەشیان ئێستا لێرە هەمانە ئەمە بە شکلێک کەوا تۆ یەک بڵێن یەک ڕستە یان یەک وشەی کامل بتەوێ بینی زیاد کەی ئەمە دەتوانی لێرە بینیان زیاد بکەی وەروە کەمیش بکەیەوە تێکەڵ کێشی یەکتریشیان بکەی تێکەڵ کێشی یەکتریشیان بکەی بە جۆرێک لە شکلەکان جا ئەلێرە ئەم گۆڕانکاریە جوانانە دەتوانی تۆ ئەنجام دەی نمونە بتەوێ ئەم دووە تێکەڵی یەک بکەی یان زیاتر لە یەکتری ببورن تێکەڵ یەک بکەی یان زیاتر لە یەکتری بکێشیەوە لێرە دەتوانین لە ڕێگەی ئەم tool ە تێکەڵ هەڵکێشی یەکتری بکەی لە نێوان دوو چێ لە نێوان دوو پیتدا جا ئێستا بێنە لای خوارەوە بێنە لای خوارەوە ئەو دەتوانی بڵێن تۆ یەک وشە تهدید کردووە بەرەو سەرەوە بە vertical ی بڵێن چی لێ بکەی لێکتری بکێشیتەوە یان بە پێچەوانەوە ئەو جارە بڵێن تۆ ئەمەشیان بە شێوازی horizontal ی چی لێ بکەی بینی تۆ یەک باریک بکەی یاخود لێکتر کێشانەوەیەک بە جۆرێک لە جۆرەکان دروست بکەی وەرواگە بتەوێ وەک خۆشی لێ بکەی و دەیکەیتەوە ژمارە سەد وەک تێکستەکە دێتەوە باری ئاسایی خۆی جا نمونە تۆ چیمان هەیە ئێستا بڵێن ئێمە لێروکانە جا بینە سەر کاریگەری خوارتر کە لێرە مانەتوانی یەکێک لە پیتەکان یان وشەیەک بە کاملی بڵێن بەرز و نزم بکەی ئێستا بڵێن ئەمە ببینە لای سەرەوە بەم جۆرە لێ بکەین یان تۆزێک لە سەرتری دابن هەر لە ناو خودی ئەم وشەیە یەک پیت بەرز بکەیتەوە یان نزم بکەیتەوە یان گۆڕانکاریەکی بەسەردا بێنی یان بێنیتەوە بڵێن ئاستی خۆی ئاستی خۆی بزانین بیکەینە سفر وەک خۆی لێ دەکاتەوە enter کەین ئێستا سفر ئاستی خۆیتی هیچ کێشەیەکی نییە وەروە بە هەمان شێوە لێروکانە color box مان هەیە دەتوانین ڕەنگی وشە هەر وشەیەک هەر پیتێک هەر حرفێک بتەوێ بە جۆرێک لە جۆرەکان بگۆڕی بینە سەر بەشی خوارەوە لە بەشی خوارەوەش نمونە تۆ ئەگەر ئەمە دابگری یەکسەر چ دەکاتن bold ی دەکا هەمووی bold دەکا ئەو دەکاتە italic بڵێن خواری دەکاتەوە لاری دەکا وەروە ئەمەشیان کە دادەگری سەرتاپای وشەکە لە بۆ دەکاتە. capital، سەرتاپای وشەکە لە بۆ دەکاتە capital، یان بڵێین گەورەتر دەیهێڵێتەوە یان بچووکتری دەکا یان گەورەتری دەکا، هەر شێوازی capital ە بەس چییە بچووکتر یان گەورەتر، ئەگەرنا هەر capital ە هیچ کێشەیەکی ئەوتۆی نییە. دەشتوانین یەک دانە یەک دانە وشە بزانین یەک دانە پیت گچکەکەین بە capital ی گەورەکەین وەک خۆی لێ بکەینەوە ئەمەشیان هەیە. وەروەها کاتێک کەوا تۆ بڵێن معادلەیەکی کیمیایی تێ بنێن بۆ نووسین H2O دەتوانی لە ڕێگای چێ برێن لە ڕێگای ئەمە ئەم ئەم کاریگەری کەوا لێرە هەیە تووەکەی بچووک کەیتەوە ببیتە لای سەرەوە یاخود بێنیتە ژێرەوە ببیتە سەرەوە یا بێنیتە ژێرەوە. نمونە زۆر جاران کە ئەتوو دەنووسی بڵێن X3 وانە ئەگەر بتەوێت X3 بنووسی ئەمە گچکەکەیتەوە ببیتە لای سەرەوە، بەمەش کاریگەریەکە هەر دەکرا و دەشتوانی سایزەکەی بچووک بکەیتەوە بە ئەو جۆرەی برێن بۆ جۆرێک لە جۆرەکان. جا ئەمە هەموو کاریگەریەکانی نێو panel ی character ە، لەوانەیە نەتوانین بە شێوازێکی تەواو تەواویش حەقی بدەین، بەڵام ئەوەی کە دەیبینن ئێستا لە شێوازی character ئەم ئەم تایبەتمەندیە جۆراوجۆرانەمان هەیە کەوا ئێمە لێرە حەزمان کرد لە بۆ ئێوەی بەڕێزێ لە خۆشەویست هێدی هێدی شیان بکەینەوە. جا با بەردەوام بین لەسەر باس خواسەکانی خۆمان. ئەلێرە عینان هەروەکو وتمان دەتوانین نێوان وشەکان زیاد و کەم بکەی و هەر گۆڕانکاریەکەوە تۆ بتەوێت توانین لە ڕێگەی ئەمانەدا دەستکاریکردن لە ڕێگەی character گۆڕانکاری جوان جوان ئەنجام بدەی. جا ئازیزان خۆشەویستان ئەمە بە شێوەیەکی گشتی بڵێین چ بوو دەتوانین کە ئەو کاریگەریانەی کەوا لە character panel هەیە دەتوانین لەسەر text یان لەسەر font یان لەسەر هەر شتێکەوە تۆ ناوی لێدەنێی دەتوانی جێبەجێیان بکەی بە جۆرێک لە جۆرەکان هەروەکو وتمان. جا خۆشەویستان با ئێمە لەم وانەیە text تەواوکەین بە تەواوەتی. کاتێکەوە text layer ە دەتوانی دیسان کۆمەڵە گۆڕانکاری تکا لە ڕێگەی layer style لەسەر text ئەنجام بدەی. کاتێکەوە تۆ دێیتە سەر layer style بە شکلێکی گشتی دەیکەیتەوە دەتوانیت جۆرەها گۆڕانکاری ناوازەش لێرە ئەنجام بدەی. هیوادارم خۆتان بچن تاقیکەنەوە. نمونە ئێستا کاتێک کە تۆ دەیکەیتە bevel تەماشای تێکستەکە کەن گۆڕانکاری بەسەردا دێت لەنەوە دەست دەچێ ناوەندی تێکستەکە یان ناوەندی level ەکە سایزەکەی زیاد دەکەی کەم دەکەی ئیدی soften ی دەکەی هەر جێرێکی دەکەی یان دەتوانین بیتە drop shadow shadow ێکی لە بۆ دروست بکەی هاویتە سەر drop shadow لەوێ shadow یەکە زیاد و کەم بکەی یان بڵێن سایزەکەی زیاد کەی کەم بکەی تۆزێک لێی بچیشتەوە ڕەنگە ڕەنگی ڕەنگی shadow یەکە بگۆڕی بکەی ڕەنگێک کەوا تۆ دڵت دەیخوازی دڵت دەیگرێ ئیدی کۆمەڵە گۆڕانکاری لێرە هەیە هەمووی دەتوانی هێدی هێدی لەسەر تێکستەکەی خۆت تاقی بکەیەوە دەتوانین color overlay ش دابنێی دیسان دووبارە لە color overlay ش ڕەنگی چێ ڕەنگی تێکستەکەت بگۆڕی ڕەنگی تێکستەکەت بگۆڕی ئیدی گۆڕانکاری زۆر زۆر لێرە بوونی هەیە دەتوانی تێکستەکەی خۆت لە ڕێگایەوە زۆر جوان بکەی. هەروە لێرە شتێکی تریش میم هەیە کە stroke ە برێن دەتوانی stroke ێک چاردەورێک لە بۆ تێکستەکەی خۆت زیاد و کەم بکەی وەروە ڕەنگیشی بگۆڕی بە ڕەنگێک کەوا تۆ مەبەستە ئیتاڕێکی بۆ زیاد بکەی. کۆمەڵە گۆڕانکاری لێرە ئەنجام دەدرێتن. کات و time مەجال نادا ئێستا ئێمە بینە سەر هەمووی یەکە بە یەکە شی بکەینەوە کاریگەریەکانی بەدیار بێخین، بەڵام لێرەدا دێینە کۆتایی برێین بابەتەکانی تێکست. ڕاستی زۆر زۆر شتی تر ماوە، هیوادارم ئەوە وەکو دەرگەیەک وابێتن ئێوە خۆتان زیاتر بەدواداچونی لۆ بکەن و وەروا زیاتر و زیاتر بتوانن لەسەر تێکست شت فێربن لەبەر ئەوەی وەکو ئاماژەمان پێدا تێکست نزیکەی 50% زیاتری دیزاینەر وەکو دەبینن ڕۆژانە بە تێکست لۆگۆ دروست دەکرێت بە تێکست لە دیزایندا گۆڕانکاری جۆراوجۆر دروست دەکرێتن ئیدی تێکست دەگونجێنن لەگەڵ لەگەڵ خودی بابەتەکەی دیزاینە لەگەر ئەو شتێکەوە تۆ دیزانی بۆ دەکەی تێکست گونجاندنی بۆ ئەنجام دەدرێتن دەبینی بە تێکست لە سەمەد عەمێک نووسراوە شکل و شێوەی بڵین مراک و چەنگار لە شکل و شێوەی مراق و چەنگار و وەروە کە تایبەت بێ بە مەتعەم تێکستەکە نووسراوە ئەو گۆڕانکاریانە دەبینن لە ژیانی ڕۆژانەی خۆتاندا. بۆیە با ئێمە لێرەدا بێینە کۆتایی وانەی ئەمڕۆمان تا وانەیەکی تر بە خوای گەورەتان دەسپێرین خودای گەورە پشت و پەنای هەمیشەیی هەموو لایەکتان بێ.